کە باسی شێوازی پاراستنی ئەکاونت دەکەین لەو هێرشەی کە ئێستا لەلایەن چەندین کەسەوە یاخود لەلایەن بڵێین هاککەرەکانەوە ئەکرێتە سەر ئەوەی کە خەڵکانێکی زۆر هاک بکەن و کار لەسەرەوە بکەن کە چۆن ڤیدۆ و وێنەکانیان بەرن و لەڕێی ئەمانەوە چەندین کاری کێشەی کۆمەڵایەتی چەندین گرفت بۆ هاوڵاتیان دروست دەبێت کەواتە ئێمە هەر تاکێکمان بە پێی پێشکەوتنی تەکنەلۆژیا کە ئەبینی هەریەکە خاوەنی ئەکاونتێکی خۆیەتی ئیتر لە فەیسبووک بێ یان ئینستاگرام بێ یان سناپ چات بێت و وە هەر کۆمەڵێک لەو پەیجانەی تر کە بتوانێت تۆیا بەشدار بێت بەڵام ئەوەی کە گرنگە چۆن ئەم کەسە ئەم ئەکاونتە شەخسیەی خۆی ئەم ئەکانتە کە تایبەتە بە خودی خۆی ئەیپارێزێت ئەمە چۆن هۆشیاری لای هەیە کە کەسانێک نەتوانن ڕەسمەکانی وێنەکانی بەرن بە تایبەتی لەم دواییانەدا کە بینین لێشاوێکی زۆر لەلایەن کەسانێکەوە کە لەوانەیە لە دەرەوەی وڵات بن کار لەسەر کۆمەڵێ ئەکاونت دەکەن، ئەوانەش بێگومان لەوانەیە بەڵگەیان لەبەردەستا بێ و خەڵکانێکیان هەبێ لێرە کە ئەو کارانەیان بۆ بکەن، بەڵام ئەوەی کە ئامانجی ئێمەیە چۆن ئێمە پێش ئەوەی کە هاک بکرێین خۆمان بپارێزین لەو هاکە، بۆیە گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک بەرهەم مەحمود وەکو شارەزای بواری ئایتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک بەرهەم بەخێر بێی بەیانی باش. زۆر بەیانی سپاس باش بێ کاکە زۆر بەرهەم سپاس بەیانی خۆتان باش. بەخێر هاتیت. زۆر سپاس. با سەرەتا باسێکی ئەوە بکەین مەبەستمان چیە لە ئەکاونتی کەسێتی یاخو خودی؟ زۆر باشە پێشەکی سپاسی کەناڵی کوردسات دەکەم زۆر و بەخێر بێی. جەنابتان بۆ ئەم دیدارە. سپاس بۆ تۆ. ئەکاونتی کەسێتی ئەوەیە کە مەسەلەن هەموو کەسێک ئێستا هەرچی ژیانی خاص و بیزنس و سیاسەت و هەرچیەکی هەیە لەناو مۆبایلەکەی خۆیا ئەیپارێزێ و هەموو پەیوەندیەکانی لەویا پارێزراوە جا بێگومان زۆرێک لە هاکەرەکان یا ئەوانە گەورەترین هەوڵ و تەقەلایان بۆ گەیشتن بەم داتایانە و بۆ ئەم زانیاریانە ئێستا بۆیە پێویستە هەر چۆنێک بێ ئێمە ئەکاونتی خۆمان بە هەموو شێوەیەک secure کەین و ئەم ئامن کەین کە ڕێگا زۆر زۆر هەیە کە ئێمە پێی هەستین پێش ئەوەی هاک بکرێن یان دەستێکی ترمان پێ بگات. باشە کەواتە ئەو کاتەی کە تۆ ئەکاونتێک دانێی ئیتر لە هەر store ێکا بێ ئەوەی گرنگ بێ لە کاتی دانانی ئەکاونتەکە کە تۆ وەکو خاوەنی ئەو ئەکاونتە ڕەچاوی کەی چیە ئەوەی کە گرنگ بێ زانیاری بێت بیەی بە کەسی بەرامبەر چیە چونکە ڕەنگە زۆر کەس هەیە زۆر زانیاری شەخسی هەبێ لە نێو ئەکاونتەی خۆیا داینابێت و public یش بێ خەڵکی تریش بیبینن. ڕاستە پێشەکی بۆ دروستکردنی هەموو ئەکاونتێک تۆ دوو شتت پێویستە یەکەمیان پێویستە بە ئیمێڵێکی زۆر باش هەیە کە دروست کراو بێ لە ئیمێڵی زۆر باش مەبەستت لێی چیە؟ چ ئیمێڵێک زۆر مەسەلەن تۆ باشە؟ ئیمێڵێک کە هەتە لە کۆمپانیا جیهانیەکان باوەڕپێکراوەکانەوە بێ وەکو گووگڵ وەکو یاهوو یا هۆتمێڵ ئەمانە بەکار بێنیت و password ێکی زۆر بەهێزت هەبێ. وەکو چی password ی بەهێز؟ مەسەلەن password ەکەت با ئاسان نەبێ مەسەلەن ئێستا لە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان و هەتا لە کۆمپیوتەر و مۆبایلیشا password manager هەیە پرۆگرامێکە کەوا کە ئەو password ەی تۆ ئەیی بە مەسەلەن ئیمێڵەکەت ئەو ئەیگۆڕێ بە password ێکی زۆر قورس و بەردەوامیش ئەیگۆڕێ خۆی لە خۆی وا ئەکات کە ئاسان نەبێت بۆ هاکەرەکان دەستیان پێ بگا و بیدۆزنەوە ئەمە زۆر باشە ئەمە لە لە مۆبایلیشا هەیە لە ئەندرۆید و ئایفۆنیشا و لە کۆمپیوتەریشا هەیە. زۆر باشە کەواتە ئەوەی کە گرنگە ئێمە ئەمڕۆ بتوانین زیاتر بە وردی قسەی لەسەر بکەین زۆر کات کەسێک لەوانەیە فەیسبووکە کەسێک کە بۆی دابنێت و خۆی ئیمێڵەکەی بۆ دانێ و کەسێک کە ئەم نەزانێت داینێ بەس ئەم ئەتوانێ سەیری بکات و یاخو ڕەسمێک کە ئەیەوێت یاخو ئەو بابەتەی کە ئەیەوێت دایبەزێنێ ئەم کەسە لەناکاو هێرشێکی هاکی ئەکرێتە سەر لەم کاتەیا ئەم کەسە نە ئەزانێ ئیمێڵەکەی چیە نە ئەزانێ password ەکەی چیە و ڕووبەڕووی کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتیە بێتەوە کەواتە پێویستە ئەو کەسانە چۆن جارێکی تر چێکی خۆیان بکەنەوە لە ڕووی ئەو ئەکاونتەوە بۆی کە خۆیان بزانن چۆن ئەو ئیمێڵە دانێن و password ی بۆ دانێن. بەڕاستی هەر کەسێک کە ئەم سۆشیال میدیایانە بەکارهێنێ و زانیاری کەسێتی خۆی تیا تۆمارەکات پێویستە هەندێک شت بزانێت کە سەبارەت بەوەی کە چی بکات و چی نەکات بۆ نموونە هەر ئیمێڵێک کە دروست ئەکرێ پێویستە تۆ بتوانی کە چۆن secure یەکەی یا ئەو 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 سۆشیال میدیا ئەو فەیسبووکەی هەتە زۆر کەس هەن کە ئیمێڵ دروست ئەکەن نایکەنەوە هەر نایکەنەوە تا دوای ساڵێک ئەم ئیمێڵە cycle ەکە کە cycle ەکە دائەخرێتەوە ئەمە درگایەکی باشە بۆ هاکەرەکان کە بتوانن دووبارە خۆیان دروستی کەنەوە و recovery بکەن و بتوانن بچنە ناو فەیسبووکەکە یا هەر شتێکیان بتانەوێت بیانەوێت. باش. بێگومان تۆ مەسەلەن نمونەیەکی بچووک ئەچیتە ناو گروپێکەوە لە فەیسبووک 2000 3000 کەسی تیا هاکەرێک ئەتوانێ بە پڕۆگرامێک پێت بڵێ کام ئەکاونتیان کام user ەیان زەعیفە ئیمێڵەکەی زەعیفە پێی ئەڵێت و ئەیدۆزێتەوە ئەچێ هاکێکا ئەمانە پێویستە بەکارهێن بزانێت کام ئەم ئیمێڵەی بکاتەوە چۆن چۆنی یانی ئەلفوبێیەک بزانێت لەوەی کە چۆن تەعامول لەگەڵ ئەم ئەکاونت و شتەی خۆیان. زۆر باشە باست لەوە کرد وتت ڕەنگە بۆ نمونە ئەو ئیمێڵانەی کە نەکرێتەوە یاخود ماوەی چەندێک بێ نەتکردبێتەوە هاکەرەکان بتوان بە ئاسانتر لەو کەسانە بۆ نمونە وەرگرنەوە ئیمێڵانە کە خۆی خاوەنێتی بەڵام چۆن ئەتوان چونکە ڕەنگە زۆر کات ئیمێڵ هەبێ ڕەبت کرابێ بە ژمارەیەکی مۆبایلەوە کە تۆ خاوەنی ئەو ژمارە مۆبایلەیت هەتا ئەو کۆدەت بۆ نەیەتەوە نەتوانی password ێکی تازەی تری بۆ دانێی ئەمەیان چۆن ئەکرێ هەروا ئاسانە؟ بێگومان ئەمە خزمەتگوزاریەکی تازەیە، ئەم شتە زۆر باشە کە پێی ئەڵێن Two Factor Authentication هەچ کاتێک تۆ هەر هەنگاوێکە نێی لە ئیمێڵەکە confirmation password ێکت بۆ یەتەوە کە تا ئەو password ە داخڵ نەکەی ناچیتە هەنگاوی دواترەوە ئەمە زۆر باشە بەس زۆر کەس وەک دەدی کاکە وتی کە نازانێ شارەزایی نییە ئەسڵەن هەر نازانێ ڕەقەمیشی یاوەتی یان نەیاوەتی یەکێک بۆی دروست کردووە پێشتر. باشە ئەگەر بۆ نمونە پێشتر ڕەقەمێکت دانابێت بەڵام ئێستا تۆ خاوەنی ئەو ژمارە مۆبایلە نەبیت لەو کاتایە تۆ توانی بە ئاسانی ئەو ئەوەش یەکێکە لە ئیمێڵە هەرە کێشەکان وەرگریتەوە؟ نەخێر زۆر کێشەیە ئەوە بەردەوام ئەو کێشەیە ڕووبەڕووی ئێمەش ئەبێتەوە کە بەڕێزێک یەت ئەڵێ شتێکی وا وا دوایی ئێمە ئەپرسین تۆ ئیمێڵەکە چی ئیمێڵەکەی نازانێ ئەڵێن ڕەقەمی ژمارە مۆبایلەکە ئەڵێ فەوتانومە ئەمە زۆر زۆر کێشەیە. ئەی لەو کاتانە هیچ ڕێگایەکی تر هەیە بۆ وەرگرتنەوەی ئەو وەڵاهی ئیتر ئەکاونتە؟ تۆ مەسەلەن تۆ دوو سێ ڕێگەی ئەمنیتی هەیە security کە تۆ هەموویانە لە دەست دابێ ئیتر زۆر گرانە بێ بۆیە پێویستە هەر کەس ئەمانە بزانێ مەسەلەن ڕەقەمێک کە بەکاری هێنی بۆ ئەو شتە شەخسیانەی خۆت و ئەوانە باش بپارێزی. باش کاک بەرهەم زۆر کەس هەیە یەک password ی داناوە password ێکی بەهێزی داناوە بۆ هەموو تۆڕەکانی خۆی بۆ هەموو ئیمێڵەکانی ئیتر هەر شتێک پێویستی بە password بێ ئەڵێ بۆی بیرم نەچێتەوە با ئەم password ە بەکاربێنم بەڕای تۆ ئەمە ڕێگایەکی باشە بەم خۆی شێوازە؟ نەخێر باش نیە باشتر وایە بۆ هەموو account ی جیاواز ئیمەیڵی جیاواز و password ی جیاواز بەکاربێنی بۆ چونکە ئێستا یەکێک لە ڕێگەکانی هاککردن ئەوەیە پێی ئەڵێن Credential Stuffing یەعنی مەسەلەن بە کوردی تەقریبەن ئەڵێ تێستی ژمارەیەکی زۆر لە username و password ی دزراو ژمارەیەکی زۆر بە ملیۆن password و username یان لایە پڕۆگرامیان هەیە پێی ئەڵێن bot لێی ئەیەن مەسەلەن لە سێرڤەرە جیاوازەکان ئەیەن مەسەلەن لە دەقەیەکا سەد password تێست دەکەن جا دوای لە نەتیجە پێیان ئەڵێ ئەم password ە لە لایەن پێنج سێرڤەرەوە بەکارهاتووە ئەمەیان لە لایەن چوار سێرڤەرەوە بەکارهاتووە هاکەرەکە ئەچێ ئەڵێ ئەم username و password ە کابرا هەر ئەمەی بۆ هەمووی بەکارهێناوە لەبەرئەوە ئەچێ لە شوێنەکانی تر تاقیەکاتەوە و هاکی پێکا. زۆر باشە با بێینە سەرەوەی زۆر کەس هەیە لەگەڵ ئیمێڵەکە لە ئەکاونتەکە ڕەقەمی مۆبایلەکەی دانێت زۆر کات بیری ئەوەی نیە ئەم ڕەقەمە ئەفرۆشێت یاخۆ یا بە کەسێکی کە دواجار ڕۆژێک ئیمێڵەکەی بیرەچێتەوە ڕەقەمەکەی خۆشی داناوە لای خۆی نەماوە ڕێگە چارە چیە بۆ ئەو کەسە چۆن جارێکی تر بتوانێت ئیمێڵەکەی نوێ بکاتەوە چۆن جارێکە بتوانێت password ەکەی نوێ کاتەوە چۆن جارێکە بتوانێت ئەو ڕەقەمە لابا لە ئەکاونتەکەی خۆی. بەڵێ زۆر باشە هەندێک جار ئەو ڕەقەمە کە ئەفەوتێنن cycle ئەکا لە کۆمپانیای مۆبایلەکان یەکێکی تر وەریەگرێ کاتێک کە تۆ داوای کۆدەکەی لێ ئەکەیتەوە ئەو ئەترسێ وازانێ هاکیەکەی ناتداتێ لەبەرئەوە باشتر وایە کە نەفەوتێ ئەو ڕەقەمە لە حاڵەتێکیشا کە تۆ ئیمەیڵیش دائەنی دیسانەوە ئیمەیڵیش پەیوەستە بە ڕەقەمێکەوە تۆ دوو جار یەعنی هەردوو لە هەردوو ڕێگەکە قفڵ ئەبیتەوە بۆیە بەڕای من جاری وایە کابرا ناتداتەوە. باشە کەسێکی ئاسایی بۆ نمونە من بۆ نمونە ئەکاونتێکی تایبەت بە خۆم هەیە پێویستە ماوەی چەنێک من بتوانم بچمەوە بەناو ئیمێڵەکەما بچمەوە بەرە پۆرتەکەما بۆی کە بتوانم پشتگوێی نەخەم و لە پڕ هاک نەکرێم بۆ هەموو کەسێکی ئاسایی. بە نسبەت چێککردنەوە هەندێک ڕێگا چارە هەیە یەکێک لەوانە کە لە ئێستا لە ئەنتەرنێتا زۆر بەکاریە VPN ە. VPN، Virtual Private Network، ئەمە بۆ چی بەکاری؟ ئەمە وەکو وایە وەکو زانیاریەکانت دەبینی تۆ و ئەنتەرنێتە بە نهێنی ئەڕوا و یەت نابینرێت و ها یانی پێی پێ نابرێت ئەمە زۆر باشە و شوێنەکەش بەردەوام ئەگۆڕرێت یەکێک لە ڕێگەکانی تر ئەوەیە کە تۆ وتمان two factor ەکەیە password manager پڕۆگرامی ئەوەی کە password بۆ قورسەکان نایەڵێ بگیرێ و ئاسان نابێت بۆ دەست خستنی. ڕێگەیەکی تر ئەوەیە کە تۆ ئەچیتە شوێنی گشتیەوە مەسەلەن username و password داخڵ مەکە چونکە لەوانەیە پڕۆگرامێکی ڤایرۆسی تیابێ password و هینەکەت بدزێ. وتمان وەکو ڕێگەیەکی تر ئەوەیە کە ئیمەیڵی جیاواز بەکار بێنی لە لە مەسەلەن لە فەیسبووک و سناپ و ئینستاگرام و ئەمانە هەمووی ڕێگەی secure کردنن. باشە. کاک بەرهەم چێک کردنی ئیمێڵ چەندە گرنگە؟ بۆ نمونە ئێستا هەریەک لە ئێمە ئامێرە زیرەکەکان بەکارئێنین چەندە گرنگە لەنێو بە تایبەتر مۆبایلەکانمانە application ێکمان هەبێت تایبەت بێت بە ئیمێڵەکەمان بۆ نمونە ئەگەر کەسێک ویستی تۆ هاک کا یاخود هەوڵی گۆڕینی password ی account ەکان تیا تۆ لە ڕێگای ئیمێڵێکەوە ڕاستەخۆ ئیمێڵێکت بۆ بێت تۆ زانیاریت هەبێت لەسەر ئەوەی کە کەسێک سەرقاڵی ئەوەیە کە account ەکەی تۆ وەرگرێت بۆ خۆی چەندە گرنگە ئێمە چێکی ئیمێڵەکانمان بکەین زۆر زوو زوو. زۆر گرنگە بەردەوام ئەبێ ئیمێڵت کراوە بێ لە هاندەکەتا بۆ ئەوەی هەچ کاتێک کە یەکێک هەوڵ دەیات هاکت کا یا بێتە ناو داتاکانتەوە ئیمێڵی ئاگەداریت بۆ یەتەوە لە فەیسبووکا پێی ئەڵێن login alert کە یەکێک محاوەلاکە بێت پێت ئەڵێ ئەڵێ فڵان کەس ئەیەوێ بێتە ناوە یا لە ڕێی مۆبایلەکەتەوە پێت ئەڵێ یا لە ڕێی ئیمێڵەوە پێتەنێ پێت ئەڵێ ئەمانە زۆر گرنگە جا تۆ نات ناکرێ کە لە ئیمێڵیشا کە بزانی ئیمێڵەکەت بۆیە لە نەزانراو گوماناویە بیکەیتەوە بە هەمان شێوەش لە فەیسبووکا مەسەڵەن واتە تۆ ڕەفیقێکە لە ڕێگای ئیمێڵیشەوە ئەتوانی هاک بکرێی. بەڵێ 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 تۆ کە تۆ accept ی ئەکەی جاری وایە سپامێکی تیا هەموو داتاکانتە بە هەموو کۆد و هەچ کۆدێکی خەزنکراو هەبێت لەناو مۆبایلەکەتا یا لە لە کۆمپیوتەرەکەتا ئەیبە. زۆر باشە باش. باست لە password ی بەهێز کرد کاک بەرهەم وتت ئێستا ئەتوانیت تۆ بۆ نموونە password manager دابەزێنی بۆ ئەوی کە ناوبەناو password ەکانت بۆ قورستر بکا بۆی کە هاکەران درەنگتر بتوانن هاکی کەن بەڵام ئەگەر بۆ نموونە ئێمە ئەوەمان نەبێت چ password ێک پێڵەن password ی بەهێز کە تۆ خۆت داینێی؟ password ی ئەبێ لە بەهێز چی و چی بەڵێ بەڵێ پێکهاتبێت؟ بەڵێ ئەوەیە کە capital letter مەڵێن پیتی گەورە و پیتی بچووکی تیابێ و باشە. ژمارەشی تیابێ و یا space یا underdash ی تیابێ و باشتریش وایە ناوی ئیمەیڵەکە بەکار نەهێنی. هەنێ جار هەن خەڵک چی ئەکەن دێڕێکی شعر ئەهێنن کەلیماتەکانی وەرەگرن یەکەم حەرفەکانی ئێن لەیەکەوە ئەیکەن بە password ئەمانە شتی بەقوەتن کە نادۆزرێتەوە یان بەڵام زۆر تۆ جار کە هەوڵەیەچێ ڕۆژی لەدایک بوونەکەی خۆی ئەڵێ بۆی بیرم نەچێتەوە نا ئەوە نا ئەوە دانێ کە لەوانەیە ئاسانە زۆر ئەوە بە ئاسان بێت و زیان با بێینە سەر بابەتێکە کە بابەتێکە زۆر جار ڕۆژانە زۆرینەمان بەریەکەین ناردنی لینک ئەم لینکانە نێرێ بە ناونیشانێکی جیاواز ئەڵێ ئەم لینکە بکەرەوە لەوانەیە ئەمە و ئەمە و پیشانەین ئەم زانیاریە گرنگە پیشانەین بەڵام دوای کردنەوەی چەندین کەس تووشی ئەو هاککردنە بووە تا چەند گرنگە ئێمە شارەزاییمان هەبێ لەوەیا کە ئەو شتانەی کە بۆمان ئەنێررێ نەیکەینەوە یاخود بزانین چیە ئەنجا وەکو بتوانین مامەڵەی لەگەڵ بکەین. بێگومان بێگومان ئەبێ هەر لینکێک یا وە هەر هاوڕەتیەک لە فەیسبووک یا لە هەر شوێنێکا کە بۆت دێت داوات لێکا بێ بزانی چیە پێشتر چونکە بە کردنەوەی دەستی ئەگات بە هەموو داتاکان. چ لینکێک لینکی هاکە ئەبێ چۆن بێ دەوری بکەن؟ ناناسرێتەوە خۆ تۆ بە ئیمێڵێکی زۆر مەعقول بۆت دێ. باشە ئەی چ لینکێک لینکێکی تەواو ئیتر ئەڵێ کە ئەمە هاک نیە ئەبێ چی بەڕای لە من پێشیەوە ئەو بێ وردەکاریە قورسە پێش بەس گرو. باشتر ئەوەیە کە تۆ نەزانی کێ بۆی ناردووی نەیکەیتەوە یانی. زۆر کات ئەڵێن ئەگەر بێت و لە سەرەتای بەڵێ. HTTP ئینجا سلاد بەڵێ سلاش بەڵێ ئەوەش ww dot بەڵێ بەڵێ ئەوە ئەوە secure ترە ئەوە بەڵێ ئیمێڵێکی بەڵێ بەڵێ secure ە لینکێکی secure ترە و secure ە. چەکێکە ڕاستە VPN یش زۆر باشە لەو کاتانەیە کە تۆ بیکەیتەوە ئەو ڕێی لێ ئەگرێ یا نایەڵێ یانی تۆ پێت داتاکە. باشە بەردەوام ئێمە VPN کرابێتەوە لە وەڵای مۆبایلەکەمان؟ قسە زۆر لەسەر ئەوەیە کە بەردەوام کە ئەمە لە بەکار. وڵاتانی ئەوروپا زۆر بەڵێ بەڵێ. قەدەغەیە کە هەر کەسێ ئەی VPN تەبعەن بەکار چونکە بێنێ. تۆ هەتا ئەو پڕۆگرامە ڕەئیسیەکانی مەسەلەن وەکو ئەپڵ و ئەندرۆید و ئەوانەش دەستیان پێ ناگات چی ئەکەی چی ناکەی. زۆر باشە با باسێکی ئەو هێرشە بکەین، ئەو هێرشە هاکەی کە ئێستا لەناو شاری سلێمانییە یاخود لە شارەکانی ناوچەکانی ترا بەدیەکرێ کە لەلایەن چەند کەسێکەوە کە لەوانەیە لەناو وڵاتیشانە بن لە دەرەوەی وڵات بن کە ئەمانە دواجار searching یان بۆ کەیت کەسانێکن لە شوێنێک ئەژین زۆر دوورە دەستیشن ئەم کەسانە چۆن ئەتوانن ئەم هاکانە بکەن و ئایا لە ڕێی کەسانێکی ترەوە کە لە ناو شارەکەیان یاخود چۆن ئەتوانن ئەو بەڵگانەیان دەست کەوێت؟ بە ڕای من ئەم ئەم کێشەیە لە کەسە نزیکەکانەوە ڕوو ئەیات چونکە تۆ ئەبێ دەست بگات بەو داتایانەی کە هەتە یا خۆی لە ڕاستیا دوور و نزیکی کەس لە دەرەوەی وڵاتە یا لە ناوی وڵاتە کێشە نییە چونکە تۆ کێشە نییە داتا ڕاستە. لەم دەقەیە نێری بۆ هەر شوێنێکی دنیا بتەوێ بەس کێشە ئەوەیە تۆ بزانی لەگەڵ کێ دوای ئەوە هاند بەڕای من کە مۆبایل هەموو داتاکانی تیا ئەبێ زۆر ئەمین بێ مەسەلەن یەکێک لەوانە بێت ئەوە ئیمکانی نییە بێ کۆدێکی بەقوەتی لەسەر بێ یەکێک لەوانەی ئەبێ شتێک دوو خزمەتگوزاری هەیە لە مۆبایلە کە ئەڵێ Find My Device Find My Phone ئەمە هەیە لە ئایفۆن و لە ئەندرۆید ئەمانە هەمووی بە مەزبوتی دابنرێت چونکە تۆ لە کاتێکا گەر مۆبایلەکەت دزرا ئەگەر لێت ون بوو ئاسان ئەیدۆزیتەوە و ناژێڵی یەک داتای کەس دەستی پێ بگا ئەم خزمەتگوزاریانە هەیە. بەس خەڵکی لای خۆمان تەسەور ناکەم ئەمانە هەمووی بەکار بێن و ئیشی پێ بکەن. باسی کەسی نزیکت کرد مەبەستت ئەو کەسە نزیکانەیە کە friend مە و لەگەڵما من گفتوگۆی لەگەڵ ئەکەم ئەمەیەوێت ئەم کارە لەگەڵ من بکا و کەسانێکی تر بتوانن ئەو شتانەی کە منەمە لە ئەکاونتەکەیا بیبەن یاخو مەبەستت چێیە؟ بێگومان بێگومان وەکو ئەوەی کە ئێمە بیستومانە ڕۆژانە ئەو ئەو کێشانەی کە باسەکەی هەمووی لە کەسی نزیکەوە دزە کراوە زیاتر هاک نییە ئەم شتانە زیاتر ئەوەیە کە تۆ یەکێک ئامادەیی تیا من کێشەیە تەلام ئەڵێت سناپەکەم هاک کراوە دوایی سێرەکەی ئەم بەکاربەرە ئەچێ password و username لەگەڵ ڕەفیقەکانی ئەگۆڕێتەوە ئەچن هی یەکتر ئەکەنەوە ئیتر ئەمە هیچ ڕێگایەک ڕێگایەکی نامێنێ زۆر بۆ باشە بۆ دزە پێ نەکردن. باشە کاک بەرهەم زۆر کات هەیە بۆ نمونە account بە تایبەتر ئینستاگرام قسەی لەسەر کەم disable ئەبێ کە ئەپرسی ئەڵێی ئەم account ە بۆ disable بووە بۆ نمونە لە کەسانی شارەزای وەکو بەڕێزتان ئەڵێن لە چ هۆکارێکە خۆ من هیچ لینکم نەکردۆتەوە تا بۆ نمونە هاک بکرێم ئەم account ەم نەمێنێ ئەڵێن لە ڕێگای وێنەوە ئەکرێ شتی وا هەیە بۆ نمونە تۆ لە ڕێگای وێنەوە بتوانی account ێک داخەی؟ بەڵێ تۆ مەسەلەن من چۆن لە ڕێگای وێنەوە چۆن وێنە ئەکرێ؟ مەسەلەن من وێنەی من پارێزراوە لە کەسایەتی خۆم بڵێ وێناکە تۆ ئەچی وێنەی من بەکارێنی بۆ account ێک ئەکەیتەوە وێنای من ئەکەیتەوە یانی بەکاری هێنی لەم کاتەیا ئینستاگرام سەر بە فەیسبووکە بەڵێ. ئەمان ئیجرائاتێکی زۆری عالەمیان لەسەرە یانی بەردەوام غرامە ئەکرێن ئەوانیش بۆ ئەوەی ئەم شتە بۆستێن بەردەوام چێکی نەکەن لەبەرئەوە ئەو وێنەی کە هی خۆت نیە وێنەی خۆت ناکا بە هەر شێوەیەک بێ ئەیوەستێن ڕێگەیەکی تریان بۆ وەستانی ئینستاگرامەوانە یان فەیسبوک ئەچنە ناو گروپی چاتەوە ئەم گروپە چاتە هاکەرێک دوو هاکەری تیایە گوماناویە فەیسبوک هەمووی ئەوەستێنێ هەموو بلۆکەکە هەچ member ێکی تیابێت لەو گروپە هەمووی بلۆکەکە دێتەوە بۆ لای ئێمە ئەڵێ وەڵا من نەمزانی لە پڕێکا هینەکەم بلۆک بوو هیچیشم نەکردبوو نا هیچ کردووە چۆتە یان ناو تۆ گروپ لەوانەیە لەو گروپەیا قسەش نەکەی هیچ چالاکیەکت نەکەی بەس نەبێ بەڵام مجرد هەر ببی بە member و 5000 کەسی تیا نازانین لە پڕێکا ئەوەیە کارێکی نەشیاوی تیا ئەکرێ هەمووی بلۆک ئەکرێ بۆیە بێ بزانیت بچیتە چ گروپێکەوە. ئەمە لە ڤایبەر و ئەوانەش ئاکرێت ئەم شتە؟ لە ڤایبەرا کەمتر چونکە ڤایبەر لە یەک شوێن ئاکرێتەوە بەس فەیسبوک لە چەند شوێنێک ئاکرێتەوە فەیسبوک زیاتر هاکەرەکان تەرکیزیان لەسەرێتی و ئەوەیان لەسەرە. زۆر باسی وەکەن وەتسئەپ زۆر زۆر باشە کە بەکاری بێنی و security زۆر زۆر باشە و واتوانی بە شێوەیەکی باش سوودی لێ بینی لە پەیوەندیەکانا ئەمە تا چەند پشتڕاست کراوەتەوە؟ من بڕوام وایە زۆر زۆر باشە بۆ زانیاری کەسی ئەو پڕۆگرامە social انە بەس لە هەمان کاتیشا بە داخەوە کە تۆ ئەم کۆمپانیا زەبەلاحانە ئیش ئەکەن ئەم هەموو خەدماتە free یە ئەیەن بە تۆ بە چی ئەژین؟ ڕاستە دەستەکانت خۆش بێ.